کی تازه مینو هانه مینو است استاو لخو امرو و که حالا استی بیانی آن حذف کردی بکه پیشنهادی بیانی تو زیادی که امرو روز که زور زور خوش و کبینن حتی وی کی خوشه لبرو تو زی هتی نت حوش دانشتین مینا ادی بلند شدی مش مینا مشغول یاری که بری کنی امش حوشکه حتی و امروه تاوی که زور زور خوشا تو زیحتی نت در رو دب نیشین دو ایش ویدیویی که تم بگرین بزر حزمان کرد بتم بلین روزانه که هلستین دخو چی اکین چونن برزان بخیر بینو با ولوگ کمان مینو هانا امرو مینه تو زی استراحتی کرد دو یاری بیانی اینجا نانی خواردو و استا بخو من حتیم تحوش دانشتین تو جایش کرد تو اکوتم جو زور زور خوش لیره هرچن اریزونا که گرمه بلام امرو زور فین کو خوش و ام فتره هر هموی اکو بهار وابی اکوت ما راجع چون بازار مجموعه اشتم با کری بای مشغولی کم نمالو اما امرو بتا من خانوی چولک درست کن و حالی بواسین در اکی زیتون من هیلویا حالی بواسین با چولک کن اشتی که با جوانی منالی پیو مشغوله بی اینجا بزنین اما چون درست کن چولک کشیتی های چولک کشیتی های اینجا بزنین بینم اینه جم زنم اما بزنم او بزنم اما اساسی خانم که اینجا ورده ورده است خری که بین درستی اکین نگل مینه جانم مشکت لوگو پیزی بزنم چون اما درست کین جستا دیواره کن من پیو کردوها سر سخفه که من ماوا مینه یرمتیم نه خلیچی گرانی و تنه کم بشه دوید اما دوید لسه رو بیا اما بشه دوید مرا مینه تو هیچ یرمتیم نیم او بو شپا کلیت سر تو هیچیش همی به من کرد دی تو چولکه که گرتوه دی قیناتم دیم بو نکره اما چی بو بسته دی جان حالا وشانو آخر نه بسته ها داخل اما پیو نکن چولکه دماغو نتوانیم شو لیچو بنیوت ها لیچو بنیوت شو دی بیان حبی کن خواهیب کده دیالا دی دنی چوله کشان خوشه لحوشه مینه جان ایبینی جولیا تو قصه بو کس نکیت امرو به تمانی قصه بو کس کیت اوکی اوه دلت چه مینه اگر بیالی اوه دلت چه اگر بیالت دیالت دیتا تو بیگه باشه پاپا چه داری شیله گلاب چیله ها داری چی چو شیله گلابو دایب چی نداره که حالی واسین باش برای زن خانو که من تواو کرد تو زی پینه من کرد و راستی بیه با لزگه و چولکه که ایتی اینجا باب چی نسته حالی واسین کمان لیتس گو باب چین حالی واسین منی لشو حالی واسی اینجا اما لیره دانین چند جوانا مینا بس چولا که روی کدو بودیوا هدی اوه تانی
هیوادارم بدڵتان بێ. مینە هەر قەراری بۆ نایری ئەو خانوو لە کوێ هەڵواسێ، هەری هێنێت و ئەی با. بەڵام مهمەوەیە ڕۆژەکەمان مەشغوڵ کرد. هەبی کاوەکە پرینێوکەوە. جاگەیتە ئەوێ؟ یارمەتی پێویستە؟ خۆلەوات یارمەتی پێویست بێت دایە. ئەڵێ چی بێم یارمەتی و بام؟ ها؟ ئۆکێ بێم؟ تواوەکە کشە کۆتە خۆت هەتاویش لێ دێ. جۆ زۆر خۆشە؟ بۆیە زۆربەی کاتەکە لە حەوشەین. دەوەرە، وەرە یارمەتی بەم، وەرە. گوڵەکانیشم گوڵیان کردووە. تۆمان هەبوو کو ڕۆژەکە ڤیدیۆکەمان کرد تۆمان مابووە. تر ڕوانم ئێستەکە چی سەرەکەم ڕواوە. ئەمەش گوڵی زۆر کردووە، زۆر جوانە. ئەمینە هەر جاری قەراری بۆ نەیراوە ئەو خانوو لە کوێ هەڵواسێ. کەی قەراری یاساکە؟ ئازام چۆلەکەکەی تیا شایەتیە فڕێ هەر جارێ بیرەکاتەوە. ئەخیرەکەی قەرارماننا لێرە دای بنین. ئەبزانم جێگەکەشی باشە، سێبەرە. زووزویە چەکیەکەین بزانین چۆلەکەکە نەفڕیوە نانەفڕیوە ماوە لەگەڵ مانابن. ڕۆژەکەمان دوور و درێژە. چۆن بەڕێزان؟ وای سەهاتینە دەرەوە لەگەڵ مینە. تۆ زەبی هێنمە دەرەوە بۆ پیاسە. بەتاقەت بۆ زۆر لە ماڵەوە. دوای ئەوەی کەوا خانووی چۆلەکە کەشمان دروست کرد، کڵاو کەشمان لێکەوت، بۆستە بۆ دەهێنم. ئەچین بۆ پیاسە. ستۆپ ساینە نیە دایکێکی خراپم تێو پێیەکەنم مەساقم. ئەبێ هەلا سەر تابێ ئەمە هاتینە ولاتان قەراریە کڵاوەکەی بگرێ. ئەمەش گەڕەکە کەمانە زۆر بێدەنگە. وەکوتم هەتاویەکی بە قوەتیشە. ئیتر وای ئێستا بە خۆمان هاتین بۆ پیاسە. جەوەکەی زۆر خۆشە، زۆر فێنکە، بەڕاستی خۆشە. ئێستا حەقی ئەوەی لە باخەکە دانیشیت و گۆشت برژێنی یا پاخێکی گەڵامی و هەڵڕێژی. مامەوەی تر کەس ناتوانی لەگەڵی کار کۆبێتەوە. بەشکم ئینشاڵا دوامی هەموو ئاچاوی هەموو بێکۆ کۆبینەوە لەگەڵ کەس و کار و برادران و ئەو یاپراخە بکەین. تاو کاتەش میوەکەم گەڵای چاکی کرد بێ بۆ بتوانم یاپراخێکی گەڵامیەوە بکەم. وەکوتم ئەمەش گەڕەکەمانە زۆر بێدەنگ و خۆشە. نەژمنە جیانە هاتە بۆ پیاسە. زوو زوو ماکەین بێکەوە. خەڵکینە ئێستا هاتومەتە دەرەوە عەسرە. بەڕاستی بەشەر نابینم بەسەر جادەوە، کەس نییە، خەڵک نییە. لەم کاتانە خەڵک بە زۆری ڕێزاکەن ئەچنە دەرەوە، ئەچن بۆ پیاسە. خاستن جەوی ئەریزۆنا ئێستا کاوە فێنکە، خەڵکت زۆرە بینی، بەڵام ئێستا کەس نابینیت. ئەوە هەموو سیارانەش کە لە ماڵێ مانەوەی کەزیش ناکە. زانین چۆنە بێ؟ ئەوە یەک زەلامان بینی لەسەر ماتۆر و ئەوەی کەش لەسەر پایسکی. جان ئەزانم خەڵکی بینی کچەکەم زۆر زۆر پێی خۆش بوو چی لە ئەخیرن یەکێکمان بینی، زەلامێکمان بینیوە. نەژمینە جانم جابە ڕێزان سەبە دەوامین لە ڕۆشنەکەمانە پیاسەی عەسر. ئەنجا تا ڤڵۆگێکی تر بەخوای گەورەتان نەسپێرم.
خواتان لگل هیوادارین لش ساق بن سلامت بن اگر ویدیو کشتان بدلا لایک و سبسکرایب بکن زور سپاسانه کین تا کاتی کیتر خواتان لگل